ئەمڕۆ دووەم کاروانی ئاوارەکانی شارەدەی گوڵاڵی سەر بە شارۆچکەی خانەقین کە 633 خێزان بوون گەڕانەوە زیادی خۆیان پێشتریش 155 خێزان لە هەفتەیەک پێشاتنی ساڵی نوێ گەڕانەوە هاوڵاتیان خۆشحاڵن بە گەڕانەوەیان بۆ زیادی خۆیان بەرپرسانی ناوچەکەش جەخت دەکەنەوە کەوان درێژە دەدەن بە کاروانی گەڕانەوەی ئاوارەکان لەگەڵ دابینکردنی خزمەتگوزاری بۆیان خدمات من ندخل ان كهرباء وماي وشغلات نشوف شو حدث ما شاف بين بيوتنا سالوني ميك والله ايت نادان كي تيني مال ما ندي سالوني ميك فرم خوش والله يسال ايش تادر داك بوم فرا زار ديمن والله حس كم نيز اقب شنو مال خمان او كهرباء كمان شاك بيتو جلولا امان بيو انا والله بس امان بترقينا والله روجي زور خوشة على يعني حسين طازة لدايق بمانه وحشين أمان بيته وعالم بقرة بوجي جاي خوي وكس حزة مشتناكاتو عالم هر أماني جركا والله أنا خوش بين معيشة مان أنا وقتنا غرفة كابمان شسر هفسر خزان بمان شو نجمع خرابي عيش مانية نجبارة دانشنا طبعا أما سيم وجبة بوجلات يا شسر وسوسي عائلية أما تنسيقات أمنية بيا قبل مانگی موافقات حکومت هریم ورگردنی موافقات آسایش ورگردنی هیچ کشیگ لسری آنیم خلقه بگرین او مش قاعده بیانات خاص با عایدین کردین بس کم شمل بکرین موچه تازه مخصصات تازه با او آوالانه گرانه تو با ناو جلولا و سعدیه هر امرو برابری شارده گلالا کردنوی چند فرمانگی که حکومی لشارده که را گیان سرباری گرفتی کرتی تندروستیش اندامی که انجومنی پارزگای دیاله آماج رو بوده که کهوان هولکانان خستو دکر بووی امیری پیویست با نخوشخانه شارده که دابین بکره برپرسی که حزبی شوی کردستانیش جخد دکاته و پیویست چیتر او شارده گلاله بیو نابه جلو لابه هر تندروستی نیا شاروانی شروع کاروا شروع آوی شروع مواصلاتش برید شروع دستیان کلوب اش کرد نیست اگر برو این تمشاین کین هر وایه امش دوا کردین لمدیر عام او نقصانتی ها هی وکو مرحص مرکز صحی بمان دا بکریتین لشان مستشفى کی جلو لا وکو اجهزه دعمی بمان بکریتین و حاليا او الله يدعم ما دعم لی امش دوا کردین لمنظمه کاتو لمنظمات هی لیرا ایش بکن بشکو لقل وزارتی بغاش قسمان کردوا بشکن چن اجهزه بمان بیر بخان ئێمە وەکو محلی خانەقینی حزبی شیوعی کوردستان ناوی جەلۆلەمان گۆڕی بۆ گوڵاڵە چونکە ئەم ناوە لە خۆیەوە نەهاتووە لە مێژووە ناوی گوڵاڵەیە ئێمە داوامان وایە ئەو ناوە احتفازی پێوە بکرێت شارەدەی گوڵاڵە لە ڕووی کارگێڕیەوە سەر بە شارۆچکەی خانەقینە یەکێکە لە ناوچە جێناکۆکەکان هاوکات بە جێگەیەکی مێژووی دەژمێردرێت کە لە کۆنەوە جێگەی کوردان بووە بەپێی سەرچاوە مێژوویەکانیش لە سەرەتادا ناوی گوڵاڵە بووە بەڵام لە چوارچێوەی تعریبکردنی ئەو شارەدەیە پێشهاتنی بەعسو لەسەر دەمەکۆنەکاندا ناوەکەی کراوە بە جەلەولا بڕیار محەممەد کەناڵی ڕێگا لە شارەدەی گوڵاڵەی سەر بە شارۆچکەی خانەقین